وادەی کۆتایی هاتنی خولی چوارەمی پەرلەمانی کوردستان نزیک دەبێتەوە و تا ئێستاش پەرلەمان بە پەخراوی ماوەتەوە. پەرلەمانتارێک دەڵێت گەر پەرلەمان کارە نەکرێتەوە هیچ متمانەیەکی نامێنێت. 16 دوا وادەی یاسایی بۆ کۆتایی هاتنە بە خولی چوارەمی پەرلەمانی کوردستان بەر ینی کە لەو وادەیەدا پەرلەمانی کوردستان کارە نەبێتەوە و تاوتوێی پرسی هەڵبژاردن نەکا و ئەگەر پێویست کە تعدیلی قانونی هەڵبژاردن نەکا بێگومان ئەم وادەیە تێپەڕێت پەرلەمانی کوردستان یا خولی چوارەمی پەرلەمانی کوردستان متمانەی نامێنێ. ئێمە دەگەڕینەوە دۆخێک کە ئەم دۆخە جیاوازیەکی کەمی دەبێت لەگەڵ بەر لە بنیاتنانی پەرلەمان و بەر لە هەڵبژاردنینەوە تو دوو بەر لە دروستکردنی پەرلەمان و دەسەڵاتی ڕاپەڕاندن. هاوڵاتیان داوا لەلایەنە سیاسەکانی هەرمی کوردستان دەکەن پەلە بکەن لە کاراکردنەوەی پەرلەمان و کۆتایی هێنان بە کێشە ناوخۆییەکانی هەرێم، چونکە کاریگەری کردوت سەرجانی هاوڵاتیان. دارەوادیم پەرلەمان کە بەرە کۆتایی دەچێت، هیوادارم ئەم مدەی کە ماوەتەوە سەرجەم لایەنە سیاسەکان لە هەوڵی ئەودا بن پەرلەمان ڕێ بخەنەوە، چونکە لە بەرەوەی ئەم وڵاتە بەڕاستی لە کێشەی زۆر گەورەدایە. بەرەوەی ئەم وڵاتە بەڕاستی لە ڕووی داری و لە ڕووی کۆمەڵە گرفتەوە ڕووبەڕووی کۆمەڵە کێشە بێتەوە، بما بێ ئەو کێشانە بەڕاستی لە ڕێگەی سیستەمی پەرلەمانەوە چارەسەر دەبنەوە. بۆی هیوادارم سەرجەم لایەنە سیاسەکان لە هەوڵی ئەودا بن کە پەرلەمان کارە بکەنەوە. لە هەموو وڵاتێک پەرلەمان شوێنی یاسادانانە، هاوڵاتیانەوە پێیان خۆشە پەرلەمان کارە بکرێتەوە. ئەمەش بە بەو ڕقی ئێستا نێوان لایەنەکان دەهەیە کارە ناکرێتەوە. من لێرە وەک هاوڵاتێک داوا دەکەم هەموو لایەنەکان هەرێکی لە عقاس خۆیەوە کەمێک لە داواکارەکانی خۆیان بێنە خوارەوە بۆی بتوانن پەرلەمان کارە بکرێتەوە و دانیشتنەکانی پەرلەمانی کوردستان ئاسایی بێت. لە 12 دەی 2015 پەرلەمانی کوردستان پەخراو، کێشە و ململانی سیاسی لە هەرێمی کوردستان زیاتر قوڵ بوویەوە بەڕای چاودێران. بە کاراکردنەوەی پەرلەمانی کوردستان بەشێکی زۆری کێشە و ململانەکان کۆتاییان پێدێت و دۆخی هەرێم ئاسایی دەبێتەوە. توانا عمر، كورساد نيوز، رانيا.